سلاسانه به سوم کافتن باش دینرانی خوشبیستی تلویزیونی کاملا. اگر مسیح را یعنی هاو کارم نخدمت سنزن با پش پش کردنی گشتی هوا لکانی و راجین هینی سرساس سر دیاری گیرین سرین هوا لکان. کبونوی دایکانی داد خواز دستر مزاری سپر عظمی لکراج پیلانی راجین با بدناو کردنی هنرمندانی کردستان بانکشتی بنمالی احسان قسمی فرد با اطلاعاتی کنگاور زنانی کامیره چاودری لسر مزاری محسن قیصری لیلام سپانینی سزای زیندن و شلق بسر حوالاتی که خلقی سنا کبونوی کلیکاران لاشار ازار یکانی خاش و غزبار لسزار ازانی دو بندکاوی ده شست و خزواری نو دو هشت لاشیر از مغاش و منگرسنی کلیکارانی معدنی مسی پرو دجب خوانکاری چینی درجه هوا لکن کبونوی دایکانی دادخواز لسر مزاری سپر عظمی لکرج روژی پنشما نوی منگی سرماواز دایکی همیشه زیندو شهریار محمدی لبوکن او رای لگل بنمالای گیان بخص کردوی راگه ازادی سپر عظمی و کمالگ لدایکانی دادخواز لسر مزاری او همیشه زیندو لشاری کرج کبونوی سیاماگ عظمی برای همیشه زیندو سپر عظمی با بلاو کردنی وینه او مراسم را گیان، سپس و پیزانی نیخومان عراسته دایکانی داد خوازدکین که با سر روژی گیان بخت کردنی سپر لگل من بون. سپر عظمی لاوی خلقی شاری صحنه کرماشان و دانشتوی کرج لرکوتی 15 سرموزی 1401 به تقیه هزکانی رژیم لروتی نارزایتی کنی شورشی جینا گیانی بخت کرد. روژی پنشما بنماله او گیان بخت کرد و ناچار بون به هوی گوشاری نوانزم نیسیکن چند روش زودتر مراسمی سالوگری رولکیان برای اوبن لو مراسم دا بنمال شهریار محمدی عرفان خزایی یلده آقا فزلی و نیما نوریش بشتر بود. پیلانی روژیم با بدنو کردنی هنرمندانی کردستان روژی پین شمان نوی منگی سرماواز روژیمی جنایتکاری کمار اسلامی لپیلانی کی گلودا او هنرمندانی لمراسمی کوچی دوائی تاهر خلیلی دا بشتاریان کرده بو هاورد بر دوربینو به زورمله ناشر بخوندنی سرودی کردن با پیزانیار یکان نوندم یکانی رژیم او ادیبو هنرمندانیان دست بسرو لگرتو خانه دا لجر گوشر نوسراویان پی خوندنو و دوائن لی کردون که لطور کمالای سکان دا بلاوی بکنو چالکانی مزنی و سیاسی داوال خلقی کردستان اکن که اگه زاری پیلانکانی کمال اسلامی بنو ریگه ندن کز به ریزی به هنرمندکان یان کاتو پشتیوان یان بن. بانکشتی بنماله احسان قسمی فرد با اطلاعاتی کنگاور. زهره پاروند و مهدی قسمی فرد دایکو برای احسان قسمی فرد لگ یان بخت کردوانی بزوسنوی جنجیان ازادی بانکشتی اداره اطلاعاتی کنگاور کروند. با پیزانیار یکان روژانی سه شما و چوار شما هفت و هشتی سرماوز زهره پایرود و مهدی قسمی فرد پاش بانکران با اداره اطلاعاتی کنگاور لیلان هزم یکان و هراشان لیکراوا که لبرای و بردنی روی رسمی سالوگری کراکیان خوب بویرن شاینی باسه که هزم یکان پاش ورگرتنی بلی نامه نوستراوا او بنماله را گند بوکا برای و بردنی روی رسم با احسان دبی با ایزنی اوان بیت روژی نوی سرماوزی 1401 احسان قسمی فرد لاوی 36 سالی خلقی کنگاور لا پارزگای کرماشان و دانشتوی کرش پش دورانی تیمی فوتبالی کمار اسلامی لبرانبر تیمی امریکا للاین پنج بسیجی و لکولانگ دادست بسرو با خرابترین شیو لیدرو پش شنکاج مرگیانی لدستا دانانی کامیرای چاودری لسر مزاری محسن قیصری لا ایلام مصطفى برای محسن قیصری لا گیان بخت کردوانی بزوسنوی جینا لا ایلام وینه کی لا کامیرای کی چاودری بلاو کردو توا که للاین نوانزم نیتی کانوا لسر مزاری براکی دان روا نابراو نوسیویتی لچی ده ترسین لبردی مزارکی یان لناو یادی هرشو تو قندن تاکی اما داد خوازینو تا کتایی بپیوین. روژی سی خرمانانی 1401 محسن قیصری لروتی بزوسنوی جنجیان ازادی و لپارکی مندالو دوابدوی برکوتنی زیادی لپنجا فیشکی ساچمهی
لەلایەن هێزە سەرکوتگەرەکانەوە گیانی لەدەستدا. برینجاربوونی کۆڵبەرێک لە سنووری بانە. سینا ڕەشیدپوور، کۆڵبەری خەڵکی گوندی زەڵی سەربەشاری بانە، ڕۆژی پێنجشەمە نۆی سەرماوەز بە سەقەی هێزەکانی ڕژیم لە سنووری هەنگەژاڵ بریندارکرا. بە پێ راپۆرتی کۆڵبەر نیوز، شەوی پێنجشەمە کۆمەڵێک کۆڵبەر لە سنووری هەنگەژاڵی بانە کەوتونەتە بۆ سەی هێزەکانی ڕژیم و ڕاستەوخۆ تەخەیان یەکراوە. لە ئاکامی دەستڕێژی گولەی سەرکوتگەرانی کۆماری ئیسلامی، کۆڵبەرێک بە ناوی سینا ڕەشیدپوور بە سەختی بریندار و بۆ نەخۆشخانە گوازرایەوە. سەپاندنی سزای زیندان و شەلاق بەسەر هاوڵاتیەکی خەڵکی سنا. سۆران کەرەمی، هاوڵاتی خەڵکی شارۆچکەی دووشانی سنا، لەلایەن لقی سەدودووی جادگای تاوانەکان یەم شارە بە زیندان و لێدزانی شەلاق مەحکوم کراوە. ناوبراو لەلایەن لقیەکی لێکۆڵینەوەی زادگای گشتی و انقلابی سنا بە تێکدانی ئاسایشی گشتی، نافەرمانی لە بڕیاری مامورانی ڕژیم، دزینی چەک و تەقەمەنی حکومەتی و هەڵگرتنی نەیاسایی چەکی ڕاوکردن تۆمەتبار کراوە. ناوبراو لەسەر ئەو تۆمەتانە بە 6 مانگ زیندان و 50 زەربە شەلاق مەحکوم کراوە. هەروەها ناوبراو لە دۆسیەیەکی دیکەدا لەلایەن لقیەکی زادگای گشتی و انقلابی خۆی بە تۆمەتی بەزاندنی سنوور بە شێوەی نایاسایی بە 2 ساڵ زیندان مەحکوم کراوە. سۆران کەرەمی لە ئێستادا بە بارمتەی 1 ملیارد تمەن و بە شێوەی کاتی لە زیندانی سنا ئازاد کراوە. کۆبوونەوەی کرێکاران لە شارەزەریەکانی خاشوو و ڕووتبەر. ڕۆژی پێنجشەمە نۆی مانگی سەرماوەز کرێکارانی شارەزاری لە شارەکانی خاشوو و ڕووتبەر لە پارێزگاکانی سیستان و بەلوچستان و گیلان لە ئاس نەزانی حەقدەستەکانیان ناڕزایەتیان دەربڕی. بە پێ راپۆرتەکان کرێکارانی شارەزاری خاش 3-5 مانگە هیچ حەقدەستێکیان وەرنەگرتووە و دوایین حەقدەستێک کە وەریان گرتووە مانگی گەلاویژی ئەمساڵ بووە. بە وتەی کرێکاران بەهۆی نەزانی حەقدەست لە دۆخێکی سەختی معیشەتیدا ژیان بەسرە بەن و بەرپرسانی ڕژیم هیچ بایەخێکیان پێ نەدەن. لەلایەکی دیکەەوە نزیکەی 70 کرێکاری شاغڵ لە شارەزاری ڕووتبەر ماوەیەکە اضافەکاریان پێ نادەن و پاش 2 ساڵ هێشتا حەقدەستی 4 مانگی ساڵی 1400یان لەگەڵ مەزایە وەرنەگرتووە. لە حاڵێکدا شارەدار گۆڕاوە و شارەداری تازەیش وەڵامدەرەوەیان نییە. بەڕێوەچوونی مەراسمی ساڕۆژی گیانبەختکردنی مهران سەماک و حامێد سەلاحشور. ڕۆژی پێنجشەمە نۆی مانگی سەرماوەز مەراسمی یەکەمین ساڕۆژی گیانبەختکردنی مهران سەماک لە بەندەر ئەنزەلی و حامێد سەلاحشور لە شاری ئیزە بە بەشداری بەرینی خەڵك بەڕێوەچوو. مهران سەماک لاوی تەمەن 28 ساڵی خەڵکی بەندەر ئەنزەلی شەوی 8 سەرماوەزی 1401 لە ڕەوتی شۆڕشی جینا لە کاتی خۆشی دەربڕین بەهۆی دۆڕانی یانەی فوتبالی ئێران بە ئەمریکا بە سەقەی هێزەکانی ڕژیم گیانی بەخت کرد. ڕۆژی ڕابردوو مەراسمی ساڕۆژی ئەو هەمیشە زیندووە بە بەشداری بەرینی خەڵك و وستنەوەی دروشم دژ بە کۆماری ئیسلامی بەڕێوەچوو. هەروەها حامێد سەلاحشووری تەمەن 22 ساڵ لە ڕەوتی ناڕزایەتی سەرانسەریەکانی ڕۆژی چواری سەرماوەزی 1401 لە حاڵێکدا بە ئۆتۆمۆبیلەکەی لە ئیسفەهانەوە بەرەو ئیزە دەچوو لەلایەن هێزەمنیەکانەوە دەستبەسەر و پاش چەند ڕۆژ چەرمەکەی ڕادەستی بنەماڵەکەی کرا. ڕۆژی دەی سەرماوەز مەراسمی ناشنی چەرمی ئەو گیانبەخت کردووە بە شێوەی نهێنی و تەنیا بە بەشداری بنەماڵەکەی لە جەرەوەی شار بەڕێوەچوو. لە سێدارەزانی دوو بەندکراوی سیاسی جێی 60 و خەزەڵوەری 92 لە شیراز و ڕەشت. بەیانی پێنجشەمە نۆی سەرماوەزی 1402 حکمی عەدامی دوو بەندکراوی سیاسی بە ناوەکانی کامران ڕەزایی لە دەستبەسەرکراوانی خەزەڵوەری 92 لە زیندانی عادڵ‌آبادی شیراز و هۆرمۆز سابری لە بەندکراوانی جێی 60 لە زیندانی لاکانی ڕەشت بەڕێوەچوو. لە سێدارەزانی کامران ڕەزایی لە حاڵێکدا بەڕێوەچووەکە تەواوی ئەو تۆمەتانەی خراونەتە پاڵ دۆستیەکەی بێبنەما بووە و حکمی عەدامی لە دیوانی باڵای وڵات ڕەتکرا بوو. ناوبراو لە ناڕزایەتی سەرانسەریەکانی ساڵی 92 هەتاوی دەستبەسەر و بە تۆمەتی کوشتنی بەسیجیەک بە عەزام مەحکوم کرا بوو. لەلایەکی دیکەوە هۆرمۆز سابری خەڵکی بەریانی سەربە جومعە بازاری گیلان
که لسالی 1360 به تومت کشنی انجامی که هز انتظامیکن دست بسرو لدادگاه به توان بونی اشکر کربو پاش گرانوی با ایران لسالی 1400 و جاری که دی که دست بسرو پاش دو سال بند کرن لزندانی لکانی راش لسدار دران. مانگرسنی کرکارانی معدنی مسی پرو دجب خوانکاری چینی روشی سه شما 28 نوامری 2023 کومالگ لکرکارانی معدنی مسی پرو لنارزایتی به دوخی خراپی پیشه و کمی حق دست لنوچه معدنی لاس بامباس دجب شرکت چینی MMG مانگرسنی سه روشیان را گیند. ایریک راموس دبیری بالایت حدی کرکاریکانی او معدن را گیند پرو دو همین برهم هنری کانی مسا لجیهانو اولاتا با از منترین کریکاری پسپاری لو بارده هیا بلام کمترین حق دست و مزایان پیددن. لحالک داو منگلتن با ماوکی نادیر رکرابو برپرسانی وزارتی کاری پرو با مبستی رگری کردن لسرکوتی کریکاریان بریاریان داوکا منگلتن که تنیا سی روش درجب کشیتو پاش سی همین روش لگل خوان کرده گفتگو بکن. دستپێکی دوباره بردمانی غزه للاین اسرائیل پاش توابونی حوتمین روژی اگر بست بیانی هینی دی سرماوز ازکانی اسرائیل با جاری که دیکه با کوری و روژاوی کرتی غزیان لرگه توبخانه و هرشی اسمانی و بردمان کرد. بپی راپرسکان دوائین دیلکانی هر دو لا شوی رابردو را دستی رکراوی خاچی سور کرانو لگل توابونی ماوی اگر بست کجمیر حفتی بیانی روژی هینی توبخانه و فروککان اسرائیل چند نوچهان لکرتی غزه بچری بردمان کرد. هلوها هندگ لسر شوکانی حوال بس لشر و پیگ زدانی قرص لنوان هر دوله لباکور و روژاوی غزه دکن بلام هشت زیانکان اشگران نکروا. مردنی سالانه 3 میلیون کریکار و برینداربونی 398 میلیون کریکاری دیکا لا جیهان بپی راپورتی رکراوی جیهانی کار سالانه 3 میلیون کریکار بهوی نخوشی و روزاوکانی کار گیان یعنی دست ادن هروها 398 میلیون کریکار لسرانسر جیهان بهوی روزاوکانی کار و بریندر دبن. بپی راپورت او امارانه به نسبت سالی 2015 زینی و تل ماوی 8 سالی رابردودا زیادتل 5 لسد زیادی کردوا. ڕێژێ زۆری قوربانیەکان نیشانەیە کە موکورتیەکان لە بوارەکانی بەهداشت و کەرەستەی خۆپاراستن لە شوێنی کارە. هەروەها 2,600,000 کەس لە جیهان بەهۆی نەخۆشیەکانی شوێنی کار گیانیانە دەست ئەدەن و ساڵانە 330,000 کرێکار ئەبنە قوربانی ڕووداوەکانی کار. دووە هەواڵ ئەگەری پەسەندکردنی کۆنڤاسیۆنی ڕێگری لە توندوتیژی دژ بە ژنێنانی کرێکار لە جیهان کنوانسیونی نیوزولتی اتحادی کرێکاریەکان زیاتر لە 6 وڵاتی جیهان هەوڵەکان یان خستووەتە گەڕ بۆ ئەوەی کنوانسیونی ڕێگری لە توندوتیژی دژ بە ژنانی کرێکار پەسەند بکرێت. بەپێی راپۆرتا کنوانسیونی ژمارە 190 ڕێکخراوی جیهانی کار و تەواو کەرەکەی و هەروەها ئیسلاحیەی ژمارە 206 ئەو ڕێکخراوەیە سەبارەت بە کۆسایی هێنان بە ئەشکەنجە و ئازاری ژنان لە بازاڕی کاری جیهانە و تەواو کەرەکەی لەسەر ڕێگری کردن لە هەر جۆرە توندوتیژیەکی زمانی جەستەی و جنسیەتی دژ بە ژنان لە شوێنی کار جەخ دەکاتەوە. بەپێی راپرسی ئەنجامدراوەکانی کۆنفدراسیۆنی نێودەوڵەتی ئیتحادیە کرێکاریەکانی جیهان 104 یەکیەتی کرێکاری ئەندامی ئەو کۆنفدراسیۆنە لە 66 وڵاتی جیهان لەسەر پەسەندکردنی و بەکردەوە دەرهاتنی مادەی دەو اصلاحیه 206 رکراوی جیهانی کار رکوتنو هول ادن لرگه رازی کردنی دولسکانیان بوار بو گورانی یاساو سیاست نیخویکان اماده بکن. بینرانی خوشویست حوالکان تان پیشکش را هر شادی وقت وقت